میراش ورزشێکی تایبەت بە ئافرەتان ماوەی مانگێکە لە هۆڵە ورزشەکانی شاری هەولێر ئەنجام دەدرێت. بیرۆکەی دروستبوونی ئەم جۆرە ڕاهێنانە لە توێژینەوەی ماسترنامەی ئەم ئافرەتە ئوردنیە بووە کە جەموجۆڵەکانی میراش پێکهاتووە لە سەمای ڕۆژهەڵاتی لەگەڵ یاری ئایرۆبیک. اللي هو اول شيء الحاله النفسيه للسيدات میراش بۆ لایەنی دەرونی ئافرەت زۆر باشە، هەروەها بۆ لایەنی تەندروستیان باشە کەوا دەکات ماسولکەکانیان بەهێز بێت و لەشیان زۆر جوان بێت بەهۆی سەماکردن. لایەنێکی دیکەش وا دەکات کە قەڵەو نەبن و خاوەن لەشێکی ڕێک بن. ئەم یاریە ماوەی ساڵێکە لە وڵاتانی میسر، ئوردن، ئیمارات لەگەڵ ئوسترالیا بڵاو بووەتەوە، هەروەها لە ڕێگای خولێکی تایبەت کە لەلایەن لقی هەولێری یەکێتی لەشجوانی کرایەوە ڕاهێنەرانی هەولێریش ئاشنای یاریەکە بوون. دەتوانم بڵێم ئەوە سوودی زۆر زۆر زیاترە، دەتوانێت وەرزشی کچانی کوردی بەرەو پێش ببا زیاتر. ئێستا وەک دەزانن ئەو وەرزشە ئێمە زۆر زۆر باو لە کوردستان، یعنی خەڵک بەعام ڕووی تێکردووە، بۆیە هەرچەند بتوانین زیاتر پەرێ پێ بدەین سوودی زۆر زیاترە بۆ خۆمان. میراش بەسراوە بە یاری و ڕەقس، ئەو ڕەقسەوا دەکاتن کە جەوەکەی قەعەکەی خۆشتر بێتن و حەزی ئەو کەسانەی یان ئەو یاریزانانەی کە دێن زیاتر حەزیان دەستە یاریەکە و زیاتر سرنجی یاریەکە ڕادەچێشن و بەردەوام دەبن لەسەری. و یانی میراش یاریەک نیە تەحدید کرابیتن کە بەتەنیا بکرێ وەکو یاری ئاسنەوە. جلوبرگی میراش جیاوازە لەگەڵ جلوبرگی وەرزشی ئاسایی لە کاتی دوورینیدا لایەنی جوڵەو کەم ئارەخکردنەوە لەبەر چاو گیراوە. جلوبەرگێکی زۆر گونجاوە و هەست بە ئارەخکردن ناکەم، زۆر بە ئاسانیش دەشۆرێت. ئەمە سوودەکانی جلوبەرگی میراشە. ئێستا حەوت جۆرە سەرەکیەکەی ڕاهێنانی میراش ئەنجام دەدرێت لە پایتەختی هەرێمی کوردستان. واش چاوەڕوان دەکرێت لە داهاتوودا بگاتە شارەکانی دیکە. بەشداریکردن لە خولەکانی دەرە و ئینتەرنێت وەک دوو سەرچاوەی سەرەکی بووە بۆ ڕاهێنەرانی شاری هەولێر بۆ وەرگرتنی زانیاری تازە و ڕاهێنان. بەڵام لە ڕێگای ئەم خانمە ئوردنیەوە بۆ داهاتوو ڕاهێنەرە کچەکانی کوردستان ئاشنا دەبن بە کۆمەڵێک یاری نوێ. محەممەد کارێزی، ڕوودا، هەولێر.